ڕێگەکە سەختە کاتێک کە پێت ئەڵێ ئەوە حرامە ئەوە کوفرە ئەوە شیرکە مەیکە کابرا ناتوانێت لە هەوا و ئارەزۆکەی دوورکەوێتەوە ئەوجا مەجبور توهمە و توهمەبارت بکات بەشتی لاوەکی کە کاتێ تۆ لێی بەری بدأ الإسلام غريبا وسيعود غريبا كما بدأ ئیسلام بەو غوربەتە هات و ئێستا چۆتەوە چاقی غوربەتی خۆی خۆشەویستان بڕۆ بگەڕێ و سیرکە بزا خەڵک چۆن غەرق بووە لە هەوا و ئارەزووە تو بیخوا ڕیشدا ڕێز لە ڕیشەکەت بگرە ئەی حاجی ڕێز لە حەجەکەت بگرە ئەی پیاو معقول ڕێز لە تەمەنی زۆرت بگرە و ماوەیەترەچی بۆ قیامەت سەیری ئەو خەڵکە کە چۆن لە هەوا و ئارەزووە غەرق بووە بەمج لە کوردیەوە بەرەو ناو تەیارە ڕۆیشتم هەندێک کورد هەبوو گاڵتەی بە عەقڵ مەهاتەوە هیچ ئێوە ناکەی لەو کوردستانە بە قورجیراوە دەرچووە لێرە جل کوردیە کاتە بەری یعنی سێکە خەڵک چی بەسەرا هاتۆ براکانم بدأ الإسلام غريبا وسيعود غريبا كما بدأ غربتي دينا غربتي إسلاما غربتي مسلمانا ئەگەر لە ناو مەجلیسێکا دانیشتی تو توانات نەبوو دینەکەت بەیان بکەی ئەو کاتە بزانە غەریبیت و دەستخۆشیت لێ ئەەکەم کە ئەڕۆیتە هەر شوێنێک و بە چەکردارێکت داناوە بەرامبەرت بکرێ و نابینی لەم ڕۆژگارە چی بە ئیسلام ئەکرێت نابینی چۆن ئیهانە بە مقەدەساتی ئیسلام ئەکرێ ئەوە نیشانەی ئەوەیە ئەگەر تۆ موسڵمانی ڕاستەقی نەبی غەریبی لە ناو کۆمەڵگەی موسڵمانە موسڵمان لە ناو وڵاتی موسڵمان لە ناو خەڵکی موسڵمان لە بەینی موسڵمانەکانە غەریبە ئەو کەسانن کەوەها شیعار و ڕایی تەوحید و لا ئیلاهە ئیلا الله بەرزەکەنەوە خۆشەویستان ئەفەرمێ فطوبى للغرباء پاکی و بێگەردی بۆ ئەو کەسانەی غەریبن قيل من الغرباء يا رسول الله صلى الله عليه وسلم وتيان غريبة كان شين فرموي الذين يصلحون إذا فسد الناس أو كسانا كوها بدواي إصلاح كرني حالي خلق أقرر كخلشي فساد بوا ناخوش دعوة كردن عزيزة كانوا إيوا أزانن الذين يصلحون إذا فسد الناس نافرمي الصالحون إذا فسد الناس فرق لبين صالح ومصلحة هي ئەوانەی کەوەها بانخوازن تەمەنیان لەسەر دەستیانە هەر دەقەیەک پێشکەشی خوای گەورەی بکەن بۆ چونکە کەسێکەوەها بۆ خۆی ڕیشێکی داناوە و شەواڵی کورد کردوێتەوە ئەڕوا بۆ مزگەوت و حەقی بە خەڵکەوە نییە ئەو کەسە بەس بۆ خۆی ساڵحی هەڵبژاردووە بەڵام هەموو غەمی ئەم ئیسلامە بە مشتە برنجێک بە خزمەتکردنی هەژار و فەقیرێک بە دەعوەکردن بە بڵاوکردنەوەی فەرموودەیەک بە ڕاستکردنەوەی خوشکێکی خۆی برایەکی خۆی هاوزمانێکی خۆی ئەوە ئیشی چاکەکارانە يصلحون إذا فسد الناس کاتێک کە من دێم باسی قیامەت و قەبر بۆ تۆکەم من هیچ دەسەڵاتێکم نییە تەنها بیرخستنەوەت نەبێ بۆیە ئەمە منسەبە و ئەمە موژدەیە بۆ تۆ ئەگەر ئاوها بیت يصلحون إذا فسد الناس للفظێکی تر ڕیوایەتێکی ترە ئەفەرمێ هم الذين يصلحون ما أفسد الناس من سنتي ئەو کەسانن کەوەها ڕێگەی ئیسلام و سنەت و تەوحیدیان لە خەڵک شێواندووە ڕێگەکە سەختە کاتێک کە پێت ئەڵێ ئەوە حرامە ئەوە کوفرە ئەوە شیرکە مەیکە کابرا ناتوانێت لە هەوا و ئارەزۆکەی دوورکەوێتەوە ئەوجا مەجبور توهمە و توهمەبارت بکات بەشتی لاوەکی کە کاتێ تۆ لێی بەری يصلحون إذا فسد الناس داواکەم لە خوای پەروەردگار لەو کەسانە بین کە برای پێغەمبەر بین عليه الصلاة والسلام بەردەوام لەبیرت بێ ئەو برایەتیە مەگۆڕۆ بە برایەتیەکی خەڵکی خراپ الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين أوي كلا دنيا يساك ببوني كفر علمانية وعقلانية ببوني ناو ناتور نارسنا كان لم سرزوية طالعا دعوة يكوا للروج قيامتها هميان ابن دجمني يكتري نفرد ليكتري إلا المتقين إلا الأخوات السان إلا أهل توحيد إسلام نبي